هەنگوین یەکێکە لەو خواردنانەی کە سوودێکی ئێجگار زۆر لە ڕووی تەندروستیەوە بە لەشمان دەگەێنێت هەر لەوانە یەکێکە کە بەرگری لەش بەهێز دەکات و و بەرز دەکاتەوە و دژی خانە شەرپەنجەیەکان شەڕ بکەن و ئەگەر چەند خانێکی کەمی شەرپەنجەی لەش لەشتدا دروست بێت ئەوە بێگومان هەنگوین لە ناوی دەبات و و دووری دەخاتەوە لەوەی کە خانە شەرپەنجەیەکان بەسەر لەشتدا زاڵ بێت و جگە لەوەی کە سوودی بۆ بەشەکانی دیکەی لەش هەیە لەوەی کە بیرەوەری بەهێز دەکات و هەروەها کۆمەڵێک سوودی تەندروستی دیکەی هەیە کە بێگومان بەرنمێکی تایبەتی هەیە بۆی باسی سوودە تەندروستیەکانی بکەین بەڵام جگە لە سوودە تەندروستیەکانیشی باس لە هەنگوین دەکەین و هەروەها دروستکردنی هەنگوین و هەروەها بەخێوکردنی هەنگ و ئەوە کەسانێک کە هەنگەوانە پێویستە کە ئەزمونێکی باشیان هەبێ و لێهاتوویەکی باشیان هەبێت و بێگومان کاتێکی باشیشی دەوێت لەگەڵیدا بۆی خەرجی بکەیت جا لە ستۆدیۆ ئەمڕۆ میوانێکمان دەبێت کە لە میسڕ کۆنگرەیەک ئەنجام دراوە لە کۆنگرەکەدا بە خۆشحاڵیەوە توانیوێتی کە خڵاتی ئاڵتونی بەدەست بهێنێت و بباتەوە لەوەی کە باشترین جۆری هەنگوینی هەیە و باس لەوە دەکەین بزانین ئایا کۆنگرەکە چۆن بەڕێوە دەچێت و هەروەها بێگومان کۆنگرەکە ساڵانە بەڕێوە دەچێت کە ئەمساڵ پانزەیەمین ساڵی بووە و هەروەها باس لەوە دەکەین بزانین ئایا شێوازی بەڕێوەچوونی کۆنگرەکە و هەروەها هەڵبژاردنی باشترین جۆری هەنگوین لەسەر چ پێوانەیەکە و لەسەر چ ئاستێکە گفتوگۆ دەکەین لەسەر ئەم بابەتە بە میوانداری ئالان عوسمان بەشداربووی کۆنگرەی هەنگەوانان لە میسڕ. کاک ئالان بەخێر بێ و پیرۆزباییشت لێکەین یاخوا بۆ ئەو پیرۆز بێت نازناوە. ئینشاڵا بە هیوای سەرکەوتنی زیاتریش. مەمنون زۆر سوپاس. کاک ئالان با سەرەتا باسێک لەوە بکەین بزانم چەند ساڵە خەریکی هەنگەوانیت و هەروەها چۆن بوو کە بەشداریت کرد لەم کۆنگرەیە؟ ئێمە هەر بە بنەماڵە خەریکی من لە باوکمەوە فێر بووم وەکو بەشداریکردنی کۆنگرەکانی چەند ساڵێک ئەمە هەر لە سەرەتای کۆنگرەکانەوە پێنجەم و شەشەمەوە ئەندامین لە کۆنگری وڵاتانی عەربی هەموو ساڵێک ئیتر پێش کۆنگرەکە ئاگادارمانەکەنەوە کە بۆ کات و بۆ پێشبڕکێکانی کۆنگرەکە. باشە وتت ئەمە یەکەم ساڵ نییە ئێوە بەشداریەکەن جیاوازی ئەم ساڵ لە ساڵانی پێشتر چی بووە چۆن ئەم ساڵ ئەم نازناوەتان بەدەستهێنا؟ خۆی ساڵانی پێشووتر ئێمە زیاتر وەکو شاهەنگ وەفدی کوردیمان لەگەڵ خۆمانە ئەبرد بەڵێ ئەم ساڵ ساڵانی تریش هەر لەو کۆنگرەیە ساڵی بۆ نمونە وازم 2019 بوو لە هەولێر بوو دووەم بووین لە کەربەلا و نەجەفیش کرا ئەویش هەر یەکەم بووین لە لوبنانیش هەر یەکەم بووین یعنی یەکەم ساڵیشتان نییە پلە یەکەم بەدەست بێنن ئێمە وەکو شاهەنگ نا هەر هەر کورد یەکەم بوو باشە باست لەوە کرد کە وەکو شاهەنگ بەشداریتان نەکردبوو لەوەی میسردا ئایا شێوازی بەشداری کردنەکە چۆن بوو؟ ئێمە ئەمساڵ وەکو شاهەنگ بەشداریمان کردبوو بەڵێ. بەشداریتان کردبوو ئەمساڵ بەڵێ وەکو ئەندامیشین لە کۆنگرەی وڵاتانی عەرەبی تەنها پێشبڕکێ هەنگوین نییە هەموو ساڵێک لەوێ ئەو پێشکەوتنانی کە لە بواری هەنگە تازەیە بە کۆڕ و سیمینار پێشکەشەکرێ ئەو کێشانەی کە تووشی هەنگە بێ لە جیهانە بۆ نەخۆشی و بۆ نەبوونی لە وەڕگا و ئەوانە هەمووی باس ئەکرێت لە لەلایەن دکتۆر و پرۆفیسۆرەکانی ئەوانی کە لە بواری هەنگا پێشکەوتون. بەس کاک ئالان وردتر بڵێم خەڵاتەکەی ئێوە لە هەنگوینی نووسراوە العسل المتبلور واتە هەنگوینی بەستوو ئەمە جیاوازی چییە لە جۆرەکانی تری هەنگوین؟ خۆی پێشبڕکێکە پێنج بەشە. بەڵێ. بۆ هەنگوینی پاڵاوتە لەگەڵ هەنگوینی شانە، هەنگوینی بەستوو، ئەو جوانکاریانەی کە بە هەنگوین دروست دەکرێت لەگەڵ هەنگوینی تێکەڵە. ئێمە ئەمساڵ بەشداریمان کرد بۆ وەکو هەنگوینی لەبەری هەنگوینەکەمان ئەمساڵ بەستی دەماوی نزیکەی 20 عفو 72 ساعتە بەستی ینی سێ ڕۆژ هەرکە پاڵاوتمان لە ئامێری پاڵاوتنەکەیە بەدەنگ کۆڵە بۆ هەنگوینەکە ئێمە شتمان بە ئەو هەنگوینی ئەمساڵ بەشداری بکەین و بزانین ئەنجامەکەی چۆنە بێ. باشە چەند وڵات بەشداری کردبوو لە کۆنگرەکەدا ئێوە لە سەر ئاستی چەند وڵات یەکەمتان بەدەست هێنا لەو وڵاتانی بەشەیان؟ عەرەبی 35 وڵات بەشداری کردبوو وەکو هەنگوینیان هێنابوو بەڵام وڵاتانی تریش وەکو سین و رووسیا و ئەمریکا و ئەوانش لەوێ بوون وەکو پێشکەشکردنی سیمینار و ئەوانە. باشە ئەبێ هەر ئەندام بی ئەنجا توانی بەشداری بکەی لەو کۆنگرەیەدا یاخود کەسێکی دیکەش ئەگەر بۆ نمونە هەنگەوان بێت و هەنگێکی با هەنگی هەنگوینێکی باشی هەبێت ئەتوانێ بەشداری بکا بۆ ساڵی داهاتوو؟ بۆ بەشداریکردن لە فیستیڤاڵی هەنگوینەکە ئەبێ ئەندام بی بەڵام بۆ دەنگدان بە کۆنگرەکە ئەبێ ئەفو بڵێ بۆ بەشداریکردن لە هەنگوینەکەیە هەر ئەندامێکی وڵاتانی عەربی یا کوردستان ئەتوانێت بەشداریکە بەڵام بۆ دەنگدان لە بە ڕێخستەکانی ئەو کۆنگرەیە ینی بۆ نمونە هەڵبژاردننی سەرۆکی کۆنگرەی هەنگەوانانی عەربی یاخود جێگرەکەی ئەندام نەبی ناتوانانی داغڵی کۆبوونەوەکانی ئەوێ بی. کاک ئالان ئێمە لە سەرەتای پرۆگرامیش باسمان کرد ئێستا زۆر قورسە تۆ هەنگوینێکی ئەسڵ لە نائەسڵ جیا بکەیتەوە و بابەتەکە بۆتە شتێکیش ینی لێرە لەوێ زۆر باسی لێوەکرێ و ڕۆژانە ڕێگای نوێ ئەهێنرێتە پێشەوە بۆی کە بەم شێوازە ئەتوانی هەنگوینەکە تاقی بکەیتەوە جا بۆ پێشبڕکێیەک تاقیکردنەوەی هەنگوینەکە چۆنە بۆی کە بزانن ئەسڵیان ئەسڵ نییەوە چۆن ئەم خەڵاتە ئەیەن بە کەسێک ینی لە ڕێی چی هەڵسەنگاندنێکەوە؟ پێشبڕکێکە خۆی دوو بەشە. بەڵێ. بەشی یەکەمیان تاقیگەیە، بەشی دووەمیشیان لە ڕێی تامکردنەوە کۆمەڵێک مامۆسای تامکردن کە پەیوەست نییە بە تەنها بە هەنگوینەوە ئەو تامکردنە بە هەموو مادەیەک کە لەسەر زەوی خۆراکێک ئەوان لە ڕێی تامکردنەوە یا دەست لێدان بەبێ هەستەکان ئەتوانن بیناسنەوە بۆ نمونە بینین شێوازی جۆری شلەکە بە بینین دەرەکەوێ یاخود بە تامکردن یا بە بۆنکردنی هەنگوینەکە دوو بەشە بەشێکیان ئێمە هەنگوینەکەمان نرد بۆ وڵاتی سعودیە پێش کۆنگرەکە لەوێ تاقیگەیەکی پێشکەوتوو هەیە ئەو هەنگوینیان بۆ فەحس کردین پاشان نەتیجەکەی چوو وڵاتی مسر لەوێ لە کۆتایمین ڕۆژە نەتیجەکەیان پێین هەر لە وڵاتی مسریش لەوێ هەنگوینەکەیان نردبوو بۆ ئەوێ خۆیان لەوێ ئەو مامۆستایانە کۆبوونەوە و ئەنجامی تامکردنەکەشیان لەوێ دەستنیشان باشە ئەو جۆرە تاقیگە لە هەرێمی کوردستانیەوە پێویستی کرد کە بینێرن بۆ وڵاتی سعودیە و پاشان لە میسرەوە تاقیگەمان هەیە بەڵام فەحسی هەنگوین یەک فەحس نییە بۆ نمونە هەر ئەگەر بۆ ورد بیتەوە لە هەنگوینە ئەنزیمی تایە فیتامیناتی تایە چۆن بڵێ مادەی هەڵاڵی تایە گەردەی تایە ئەو مادە زیان بەخشانی کە بۆ هەنگوینەکەت بە شێوەیەکی تەندروست هەڵنەگرتووە ژەهراوی بووە ئەوانە دەرناخات لای خۆمان لای خۆمان دەری ئەخات کە بۆ نمونە شەکرە ڕێژەی شەکرەکەی چەنە ئێمە خۆی هەنگوین لە سە هەفتای نزیکی هەفتای شەکرە بەڵام شەکری سروشتیە ئەگەر ئێمە ئەو شەکرە سپیەی کە پێی ئەدرێ لەلای هەنگەوانانەوە ئەگەر هەنگەوانێک شەکری پێ بدات ڕێژەی شەکرەکە دیاری کراوە لە وڵاتی خۆمان ئێستا لە سای حوت بێت دەرەچ ینی لە سای حوت کەمتر بێ هەنگوینەکە دەرئەچێ لە فەحسا ئەم ساڵ لە کۆنگرەی وڵاتانی عەربیە بوو بە لە سای پێنج ئەگەر لە سای پێنج بێ ئەتوانین داغڵی پێشبڕکێکە ببی. باشە هەنگوین چەند جۆری هەیە و چەند پلەیشی هەیە پلەی هەیە؟ هەنگوین چەند جۆر گوڵمان هەیە لەسەر گۆی زەویە ئەوە ئەو گوڵانی کە شیلەیان هەیە هەنگەتوانێ هەنگوینی لێ کۆبکاتەوە بەپێی ئەوە جۆرەکانی جۆری زۆر زۆرە لە ساڵ بۆ ساڵیش فەرقەکە ساڵی وا هەیە ئەمساڵ ئەم جۆرە گوڵە ڕێژەی زۆرە لەو جۆرە گوڵە کۆکاتەوە ساڵی وا هەیە ئەو جۆرە گوڵە نییە لە جۆرێکی تر کۆیەکاتەوە ئەمە کاریگەری لەسەر ڕەنگەکەش هەیە کاک ئەلان ها هەنێ هەنگوینە بینین تۆزێ ڕەنگی کاڵترە هەیە تۆزێ تۆخترە ئەمە کاریگەری هەیە لەسەرەوە لە ڕەنگی ئاویەوە هەمانە هەتاوکو ڕەش لە نێوانەکەی تر تامیشی جاری وایە جیاوازە تۆزێ ڕەشەکە تورترە ها کە ئی خۆی مەبەست لە شانەکەیەتی شانەکە شانەکە فەرقەکە شانەکە پەیوەندی بەسەر گرادانانی هەنگەکەوە هەیە ئایا ئەو هەنگە چەندێک گرای تێکردووە یەکەم جا خۆی سپیە بەڵام کە هەتاوەکو گرای تێ بکات ئەو هەنگە بە مادەیە تاقیمیەکات وردە و دەڕەنگەکەی تۆخەبێ باشە ئەگەر یەکێک بێوێت دەست بداتە هەنگەوانی و هەنگ بەخێو بکە ئەمە پیشەیەکی قورسەوە پێویستە چی بکە لە سەرەتاوە؟ هەنگەوانی پێویستی بە نزیکی ساڵێک ئەبێت کە لە لای کەسێکی شارەزا یاخود ساڵێک بە بەردەوامی تۆ چونکە هەموو وەرزەکانی جیاوازە هەر هەر وەرزێ تۆ کارەکەی کارەکەشی جیاوازە ئێمە لە بەهارە هەموو ڕۆژێک لای هەنگەکانی بەڵام لە زستانە پێویست ناکە پ ڕۆژ جارێک هەر کارێک بۆ لە وەرزێکە پەیوەندی بە سە کارەکانی ترەوە نییە ئێمە لە بەهارە لە سەرەتای بەهارە هەنگەکان زیاد دەکەین زیادیانەکەین تاوەکو سوپایەکی بەهێزمان هەبێ هەت بۆ کاتی لێشاوی هەنگوین کاتێک کە هەنگوین کۆکاتەوە ئەبێت و ئامادە بیت کە شیلەی گوڵ پێگەی ئەبێ ئامادە بیت هەنگەکانت ئامادە بێت تاوەکو شیلەیەکی زۆری هەنگوین کۆبکەیتەوە. باشەوە لە چی ناوچێکی هەرێمی کوردستان خەریکی بەبەرهێنانی هەنگوێنن؟ ئێمە هەنگەکانمان گەرمیان و کوێستانی پێەکەین بەڵێ لە سەتایی بەهارە لە مانگی یەکوانەیە لە ناوچەکانی گەرمیان دایانین بۆ نە کەلار و خانەقین ئەو ناوە پاشان کە پلەی گەرما تۆزێک بەرز بۆوە لە دەوری مانگی چوار پانزەی چوارەوانە ئەیهێنینە دەوروبەری سلێمانی لە دوای ئەوە ناوچەکانی شارباژێڕ و پێنجوێنمان هەیە کە سارترن لە سلێمانی ئەیبینە سەرەوە لەو کاتەیە گوڵی ئەوێ پێگا یانی ئەمە ئەرکێکی قورستریشە بۆ ئێوە هۆکار چییە ینی ئەمە بۆ بەرهێنەهێنانەکەیەتی یان بۆ کوالێتی هەنگوینەکەیە مەبەست ینی ئەو گەرمیان و کوێستانی کە باست کرد پێکردنەکەی خۆت و ئەتوانین لە ناوچەیەکی جێگیرا هەنگەکان دانێ بەڵام بۆ زیادکردنی بەرهەم بۆ ئەوەی هەنگەکانی گەشە زیاد بکەن لە گەشە نەوەستن لە دوای ناوچەکانی پێنجوێنیش ئەیان هێنینەوە دەوروبەری شارەزوور بۆ ئەوەی گوڵ و گوڵزار لە مانگی هەشت و نوێ نامێنێ بەڵێ جا ساڵی داهاتوو بە هەمان شێوە دەورانی پیەکەینەوە ئیشەڵا. باش هەنگەکانی ئەمان زۆر بەختەوەرن زۆر گەشتی شارەکان باشەکەن. ئەگەڕێن. کاک ئالان ئێمە هەمیشە ها خەڵکی خۆمان خواسیان لەسەر هەنگوینی شلە نەک ئەم جۆرە هەنگوینانە کە ئیبەستێ جا ئەم لەم پێشبڕکێ ئێوە لەسەر ئەوە خەڵاتان هێناوە جیاوازی ئەمە چییە ئەمە چۆن بەکار ئەهێنرێ ئایا هەنگوینێک ئەگەر بیبەستێ ئەسڵەت لەسەر ئەوەش پێمان بڵێ هەنگوینی بەستوو عادەتەن لە سەدا نەوەتی هەنگوینەکانی جیهان ئەیبەستێ لە سانەوەی لە سەدا نەوەتی هەنگوینەکانی جیهان ئەیبەستێ ئەمیش پەیوەندی بەسەر شەکرەکانی ناو هەنگوینەکەوە هەیە خۆی بەستنی هەنگوین حاڵەتێکی فیزیایی سروشتییە، یانی گۆڕانێکی فیزیایی بەسەر ئەو شەکرانەیە، ئەگەر شەکری فرەکتۆز و گلۆگۆزی ناو هەنگوینەکە بەرز و نزم بێ ئەبێتە هۆی بەستنی ئەو هەنگوینە. هەنگوینەکەش لە سەرەتایە ئەگەر بتێ بزانی هەنگوینی بەستوو چۆن ئەسڵا لە سەرەتایە لە بنی شوشەکەوە وردە وردە دەستەکا بە سپی بوون هەتاوەکو وردە وردە هەموو شوشەکە بە کاملی ئەیبەستێ ئەم هەنگوینەش کە کە بەستی زیاتر پارێزگاری لە مادەکانی خۆی ئەکات و بە چۆن بڵێم ئەمێنێتەوە مامۆستایەکی لێ بوو لە کۆنگرەکە لێ ماستەری خوێندە بوو لەسەر هەنگوینی بەستوو پێ ڕاگەیاندین کە هەنگوینی بەستوو زیاتر ئیسفادەی هەیە بۆ ئینسان بۆ بەرزکردنەوەی مەناعی ئینسان لەگەڵ ئەوەشا بۆ بەرگریکردن لە ڤایرۆس و بەکتریا هەر ئیسفادەی زیاترە لە هەنگوینەکانی تر. جا بەستنی هەنگوینی عەسڵ پەیوەندی بە کەش و هەواوە هەیە یان لە کەشێکی ئاسایی شاکرە بیبەستێ؟ یان شێوازی هەڵگرتنەکەشی لە نێوان؟ ئا شێوازی هەڵگرتنەکەشی چۆن چۆنیە؟ شێوازی هەڵگرتنەکەی ئەگەر پەیوەندی بەسەر کەش و هەوا هەیە بەڵام هەتاوەکو ڕێژەی چۆن بڵێی فرەکتۆز و گلۆکۆز جیاوازیەکەی هەبێت ئەو پلەی گەرمایی ئەو هەنگوینەی تۆ داتناوە لەواچێ فەرق بکات جیاوازیەکی هەبێ ئێستا ئێمە ئەمساڵ لە مانگی حوت تقریبا لە 20 حوتا بەستی هەنگوینەکە کە پلەی گەرماش بەرز بوو ساڵانی واش هەیە ئەکەوێتە پاییز ئەی بەستێ باشە هەندێک کەسمان هەیە ئەچن لە سەلاجەیە هەڵێگرن ینی ئەمە کارێکی هەڵەیە هەنگوین خۆی نابێت لە سەلاجەیە هەڵگیرێ ئەگەر بتێ بۆ ماوەیەکی زۆر زۆر بیهێڵیتەوە ئەبێ لە مجەمیدایە بێ لەمجەمیدایە ئەگەر بتێ ماوەیەکی بەڵام بە شێوەیەکی داخراو بێ بە هیچ شێوەیەک شی تێکەڵ نەبێ ئەگەر بتەوێ بەکاری نهێنی لە مجەمیدایە بەڵام هەر ئەی بەستێوە نیە ئەو هەنگوینەی کە هاوڵاتیان لە ماڵەوە بەکاری ئەهێنن بە هەلەنەوە تاکی کەوانتەرەکەیا بێت وەکو پلەی ژووری جێگیر بێت پلەکەی هیچی لێ نایەت. بەس یەک کێشەشمان هەیە یانی ئێمە ها نازانین جوان بیپارێزین ڕەنگە زۆرێک هەڵە هەڵی بگرن جا من ئەمەی ئەو پرسیارە بکەم ئەو شێوازە هەڵانە چییە کە ئێمە مامەڵەی پێگەین لەگەڵ هەنگوینا و کاریگەری کاتە سەر کوالێتی و پێکهاتەکەی و سوودەکانی ناهێڵێ. هەنگوین ئەگەر بۆ نموونە لە قوتوویەکی پلاستیکە هەڵی بگری قوتوی پلاستیک زۆر هەیە مادەکەی تێکەڵە بێ لەگەڵ هەنگوینەکەیە ئەو قوتۆ پلاستیکە کالێکەکە یاخود بە چۆن بڵێ خیتە ناو خوارەوەی سەلاجە ئێستا زۆر کەس من وا ئەبینم بە سەدانەخراوی دەیخاتە ناو سەلاجەکە و ڕێژەی شی بۆ زیاد ئەبێ کە ڕێژەی شی بۆ زیاد بوو هەنگوینەکە وردە وردە بەرەو خراپبوون ئەڕوا. باشە هەڵگرتنی هەنگوین لە شوێنی تاریک یاخود شوێنی ڕووناکدا ئەمە فەرق ئەکات؟ بۆ هەڵگرتنیش نابێ هەتاو لێی بدات ئەو خاڵێکی گرنگە لە شوێنێکی. بۆ نمونە لەناو تاکێکی کەوانترە دانی ئەگەر ڕووناکی بەرکەوێ ئەو هەنگوینە پێکهاتەکانی تێکەچێ تێکەچێ بەس کارگەری لەسەرەوەی کە تێکەکی پێکهاتەکانی پێکهاتەکانی تێکچێ لە سوود بەخشەوەی ئەیگۆڕێ بۆ زیان بەخش وردە وردە گەر ڕووناکی لیدا هەتاوەکو ڕەش ئەڕوا ئەو هەنگوینە. باشە ئێمە گەر چوینە بازاڕەکانەوە یان لە شوێنێکا هەنگوینمان بینی چۆن هەڵسەنگاندنی بۆ بکەین یان چۆن بیکڕین یان ئەوەتا ئێستا دروستترین ڕێگا ئەوەیە متمانە بە فڕۆشیارەکە بکەین چونکە هەستەکەم ڕێگاکانی تاقیکردنەوەی هەنگوین زۆرێکیان فەشەلیان هێناوە. باشترین شێواز بۆ دەستکەوتنی هەنگوینێکی باش بچیتە لای هەنگەوانەکان لە هەنگەوانەکانەوە لە دەستی یەکەوە هەنگوینەکە بکڕی زۆر زۆر باشترە ینی ڕێگایەک نییە بڵێ ڕێگای تامکردن و ئەوانە ئێمە دەورێکمان خوێن لێ لە هەر لە کۆنفرانسەکە کۆنفرانسەکەیە دەورێکمان خوێن لێ تایبەت بە تامکردنی هەنجوین بەڵام جۆری گوڵەکان زۆرن ئێستا ئێمە لە وڵاتی خۆمانە لەواسێ هەزاران زۆر گوڵمان هەبێ لە وڵاتانی ترا من تامی کۆمەڵێک هەنگوینم کرد نزیکەی 240 جۆر هەنگوینمان تام کرد لەوێ لە ماوەی سێ ڕۆژە هەر دانێکیان تامێک و چۆن بڵێ پێکاتێکیان هەبوو ڕەنگیشیان هەبوو ناتوانانی تۆ هەنگوینێک هاتە بەردەست بیسەلمێنی ئەم هەنگوینە ئەسڵی ئەی بۆ کەسێکی شارەزاش قورسە جارە هاوڵاتیەکی ئاسایی کە ڕۆژانە بیکڕێت ئەبێت زۆری تاقی کردبێتەوە تامەکان بناسێ ئەم هەندێک شێواز هەیە بەکاری هێنن بۆ نمونە چرخی لێدەن و یەکێک خاتر نێوکلێنسە و یەکێک بەرزێکاتەوە ئەڵێ ئەقرتێ وڵی ئەوانە لاسێ بۆ زۆرێکی هەنگوین ڕاست بێ بەڵام بۆ هەموو زۆرەکانی تاو نییە. جا ئەو تامی هەنگوینە لەوانەیە ئێمە هەر بە شیرینی بێتە بەر دەممان بەس ئایا ئەو گۆڕانکاریە لە تامەکە هی گۆڕانی شوێنەکەیەتی یاخود ئەو گوڵەی کە وتت زۆری گوڵەکان شیلەکانیان تامەکانی جیاوازە سە بۆ نمونە ئێمە هەنگوینی شیرینمان هەیە تاڵمان هەیە هەنگوینمان هەیە سە بۆ نمونە بۆنی هەمان ئەو گوڵە ئەدا هەنگوینی گوڵی پرتەقاڵ و ئەوانەمان هەیە هەر ڕێک بۆنی بۆنی پرتەقاڵەکەی لێت هەنگوینی جیاواز هەیە چونکە گوڵەکانی جیاوازن جا ئەو هەنگوینە تاڵە هۆکار چییە کە تاڵە هیچ گوڵێکە ئەویش پەیوەندی بەسەر دوسێ زۆر دڕکمان هەیە لە کوردستانی خۆمانە ساڵانی پێشووتر هەبوو هەم ڕەنگەکەی جیاوازە ئەو شیلەی کەی هێنێ شیلێکی سەوزباوی هەیە ئەجا تامەکەشی بەپی ئەگەر ڕێژەی ئەو دڕکە زۆر بێن و ناوچەیە هەتا بێت تاڵتر ئەبێ. باشە وەڵا حەزەکەم ئەوە پیشانی کامێراکە بدەین ئەگەر بیگری بەدەستەوە. دەست خۆش. ئەمە چۆن ئەخورێت هەروەکو هەنگوینە ئاسایەکە لە نانی بەیانیان دەکرێت ئەی ڕا لە هاتووی نازانم بەس بخۆین مەگەر بیکەینە شتەوە یانی ئەکرێ ئەو کاتێک ئەم هەنگوینە ئەگە بتەوێ فیتامینەکانی تێک نەچێ ئەگە بتەوێ فیتامینەکانی تێک نەچێ و هەر هەمان سوودی هەنگوینی تری لێ ببینی ئەتوانی هەر بە میکسەر یا بە عەسارە تێکەڵی بکەی ئەبێ بە کرێم لە هەنگوینەکەی تریش خۆشتر ئەبێ بۆ تامیش فەرقی هەیە. ئا، ئێستا ئەی زۆ- بێ هێوی هیچ پێ کاتێکی تریکی تەنها ئی لە میکسەر و ئەتوانی تاو ئەتوانی بی لە میکسەر و ئە، ئە، وەکو ئە، کرێمی لێ بەڵێ ئەبێ بە هەنگوینی کرێم ئە، شێوازێکی تریان هەیە هەموو ماڵێک ئێستا لە ماڵەوە ئە، زۆپای داناوە وایە. یەک مەنجەڵی ئاوی بچکۆلە بێنە شوشەکە هەر بە شوشەکەوە هەنگوینەکە بکەرە ناو ئە، ئاوە گەرمەکەوە وردە وردە شێوازی هەنگوینەکە وەکو خۆی لێتەوە لە ماوەیەکی تقریبا ئاوە چارەکێکە ئەو هەنگوینە وەکو خۆی لێتەوە کاتە ناکرێت ئاوا بخورێت بەڵام نابێت زۆر گەرم بکرێت ئەگەر پلەی گەرمی ئەم هەنگوینە لە لە هەندێک جاران ئەیان لە 60 یانی پلەی گەرمی 60 بەرزتر بێتەوە پێکاتەکانی تێکەچێ ئێستا ئەڵێن نابێت لە چل زیاتر گەرم بکرێ لەبەرەوەی فیتامینەکان و هۆرمونەکانی تێکەدا لە مادەی سوودبەخشەوە بۆ زیان بەخش گەر گەرمی شکێتەوە بێ ئەو نە گەرمکەیتەوە کە بیخۆیان دوای ئەو بەستن و هینە خراپ هەر یەک جار تۆ شوشێک لە ماڵەوە بەکاری هێنی یەک جار بیکەرە ناو ئەو ئاوەوە مەنجەڵێکی ئاوە هێنی مەنجەڵێکی ئاوی بچکۆلە شوشەکەی هەر بە شوشەکەوە بەڵام ئەبێ شوشە بێ مەبەستمە دوای بیبەستێتەوە و نەخورێتەوە ینی هەمدیس هەر کێشەی نییە هەر توانی جارێکی تر وای لێ بکەیتەوە بەڵام ئەگەر گەرمتان کردەوە بە هەر لە شوشەیە بێت لە مادەی پلاستیکی کە گەرم کرا پلاستیکەکە کالێکەکە لەگەڵ هەنگوینەکەیە کاتە ناتوانرا بە بەستوی بخورێت ئەتوانرێ بە بەستوی بخورێ ئەوە ئیسفادەشی زیاترە بەڵام تۆ بۆ خۆشی خواردنەکەی ینی ها کەمێک زبر دیارە ئەوە بەڵام ئێستا لە وڵاتانە زیاتر ئەیکەن بە هەنگوینی کرێم ئەو هەنگوینە هەر تامەکەیشی خۆشترە بۆ بەیانیان ئاسانتریش بۆ خواردن. ڕاستە کاکە لان بام بکەینە کۆتا پرسیار کاتمان نەماوە. تا چەندێک گرنگە پشتگیری لە گەنجان بکرێ لە هەنگەوانان بکرێ بەتایبەتی لەلایەن وەزارەتی کشتوکاڵەوە ینی ئەرکێکی ڕەنگە زۆرتان هەبێ ئێوە و ئێمە زانین هەرێمی کوردستان کەشێکی زۆر لەبارە بۆ هەنگەوانان بۆ ئەوەی کە هەنگوین بەرهەم بهێنرێ تا چەندێک ئەگەر پشتگیریەوە بکرێەوە دوان زیاتر لەم بەرهەمە ناوازەیە بخەنە بازاڕەوە و بتوان نازناو و دەستکەوتی زیاتر لە وڵاتانی ترەوە بەدەست بهێنن وەکوی کە بەڕێزتان لەم کۆنفرانسە بەدەستان هێناوە. کەرتی هەنگەوانی کەرتێکی زۆر بەربڵاوە توانین لە بواری داتاشتیە لە بواری پلاستیکە لە لە بواری لە زۆر بوارەکانی ترە ئیسفادەی بۆ خەڵک هەیە نەک بۆ تەنها هەنگەوان. دەستی کار دەستی کاری گەنجان توانین بەکار بێنین بۆ ئەو بوارانە ئێمە هەم تەنها بەرهەمی هەنگوینمان نییە لە بەرهەمێنانی هەنگە خۆراکی شاهانەمان هەیە هەڵاڵەمان هەیە ئێستا ئێمە بەشداری دەورەیەکی پێوەدانی هەنگمان کرد کە سوودێکی زۆر زۆر باش هیچی کەم نییە لە هەنگوین و بەرهەمەکانی تری پرۆپۆلسمان هەیە کە زوو فیرعونەکانیان پێ مۆمیا کردووە مادەیەکی ئەنتیبایتیکی زۆر بەهێزە هەندێک گەنجان ئێستا لە وڵاتی خۆمانە ئەتوان کاری هەنگەوانی نەکەن بەڵام سندوقی هەنگ دروستکەن بۆ بەرهەمێنانی هەنگوین ئەم لە وڵاتانی ترەوە نەیهێنین دەستی کار دەستی کاری گەنجان بێتە ناو بواری هەنگەوە هەم خۆیان ئەتوان ئیسفادەیەکی زۆر باشی لێ بکەن و بوارەکەش زیاتر پێشخەن و بەرهەمی هەنگوینیشمان زیاتر بێ ئەتوانین زیاتر بەرهەمەکەمان بۆ وڵاتانی تر بناسێنین و بینێرینە دەرەوە. باشە هەر ئاماژەیەکیش بەم بڕوانامانە بکەی کە ئەم شەهادانەی کە بەدەستت هێناوە هەر سێکی هی کۆنگرەکەی میسڕە و پێمان بڵێ هەرێکیان لە چ بوارێکە بەدەست هێناوە؟ یەکێکیان شادەی هەنگوینەکەیە کە شادەی ئاڵتونەکەیە یەکیان بەشداری دەورەیەکی تامکردنی هەنگوینمان کرد ئەوەی تریشیان چۆن بڵێ ئامێرێک دروست کراوە بۆ وەرگرتنی ژەهری هەنگ لە هەنگ بەهۆی بەبێ ئەوەی کە هەنگەکە بمرێت لە ناو سپورەکەی دای ئەنی ڕێژەی ژەهری باشی لێوەرگین ئیشڵا ئەویان کارێکی باشی لەسەرەکەین و وایەکەین لە کوردستانی خۆمانە گەنجان بتوان ژەهری هەنگ وەرگرن و ئەو ژەهری هەنگە ژەهری هەنگ ئێستا لە عالەمە زۆربەی نەخۆشیەکانی پێ چارەسەرەکرێ کۆمەڵێک نەخۆشی هەیە هەتاکو ئێستا بۆ شێرپەنجە ئیسفادێکی زۆر باشی هەیە مادەیەکی تیا ناوی مێڵتینە تەنها ئەو مادەیە کە توانێت بڕات بڕاتە ناو خانە شێرپەنجەکان و ناوی بەرێ ئێمە خۆمان هەر لە لێرە لە کوردستانی خۆمان پێش ئەوەی ئەو دەورش ببینین بۆ کۆمەڵی نەخۆشی وەکو ڕۆماتیزم جیوب ئەوانەمان بەکار هێناوە ئیسفادەی باشی هەبووە ڕۆماتیزم لە سایاسە چاکی کردووە لەم کۆتایانە شایسە کار لەسەر نەخۆشی MS ەکەین ئیسفادەیەکی زۆر باشی بە نەخۆشەکە گەیاندووە دکتۆرەکان پێیان ڕاگەیاندوین کە نزیکی چاکبوونەوە بۆتەوە کە لە عالەما بە هیچ شێوەیەک چارەسەری نییە ئەو نەخۆشیە. باشە ئێوە ئەو تاقیکردنەوەی کە ئەیکەن وابزانم کاتیشمان هیچ نەماوە ئەو تاقیکردنەوەی ئەیکەن لەژێر چاودێری پزیشکی پسپۆڕا ئەیکەن؟ ئێمە بەپێی فەحس ئەیکەین باشە ئەو کەسانەی سە بۆ نمونە گەر ڕۆماتیزمی هەبێ ڕۆماتیزم بە ئینتیهاباتە ئینتیهاباتی لەشیەتی هەموو جەلسەیەکی هەنگ ئەمیش وەکو دەرزی ئاژنین وایە شوێنەکانی لەشی دیار بێ هەموو خشتەمان هەیە لەسەر پێوەدانی هەنگەکان کەسەکە بێ کە هەنگەکەی بۆ بەکارهێنی حساسەتی نەبێ با پێوەدانی هەنگ لە سەرەتایە دوای ئەوە دەسەکەین بە جەلسەی مەناعێک دوای ئەوەی کە ئەزانین کە حەساسیەتی نییە ئینجا وردە وردە دەسەکەین بە چارەسەرکردن بۆی. دەست خۆش بێت سپاس بۆ ئالان عوسمان بەشداربووی کۆنگرەی هەنگاوانان لە زۆر میسر سپاس. سپاس دەکەین سپاس کاک دەکەین ئالان. پیرۆزباییش لێکەین دووبارە دووبارە پیرۆز بێ. سەرکەوتنی زیاتری سلام ان شاء الله. لێ.